دەزگای خێرخوازی بەخشین لە چوارچێوەی چالاکییەکانیدا و بەهۆی هاتنی وەرزی سەرماوسۆڵە لە قەزای ڕەواندوز 15,400,000 دیناری بۆ کڕینی نەوت بەسەر 77 خێزانی کەمدەرامەت دابەشکرد کە هەر خێزانەی بڕی 200,000 دیناری بەرکەوت. بە ناوی دەزگای بەخشین ڕواندز هەستاین بە دابەشکردنی هەندەک یان بڕەک پارە لە وەرزی سەرما و سۆڵ، کەمدەرامەت، قەیران، نەبوونی مووچە و دار و نەوت و کە ناوچەکە زۆر ساردە، بە سپاس بۆ خوا تا ئێستا بەو شێوەی سەرمادا نەهاتیە. کابرایەکی موسڵمانی بەخشندە خێرومەند 77 ناوی داینێ بە بڕی هەریەکی 200,000 دینار کە بیاندەین ئەو خەڵکە هەژار و کەم دەرامەت و نەبووە. ئێمەش هەر لە وەرزی سەرماوسۆڵان خەڵک نەوتی پێ ناکڕدرێ، نەوت بەرمیل بە 170,000 دیناریە و ژینگەش لێ ناگەڕێ دار و باری ببڕن و دار و شتەکە لە شاخەکان هەیە هەم شتەکی جوانە بەس مادەم جوانەکەی با نەوتی بداتە خەڵکی و لێش ناشداتێ و نەوتیش لە بازاڕی گرانە ئەمە هەستاین بە دابەشکردنی ئەو بڕە پارەیە بۆ ئەوەی کەمەک لە ئێش و ژان و معاناتیان کەم بکاتەوە. ئەم هاوکاریانەی دەزگای خێرخوازی بەخشین بۆ خەڵکی کەمدەرامەتی ڕەواندز مایەی دڵخۆشی هاوڵاتیان بوو، سوپاسی ئەو بەسەرکردنەوەیان کرد کە بەخشین هەمیشە لانەی هەژاران بووە. دەستتان خۆش بێ بەڕاستی ڕێکخراوەکان بە تایبەتی ڕێکخراوی بەخشین یەکە لەو ڕێکخراوانەی کە بەردەوام هاوکاری چینی هەژارێکە ئەو چینی کە پشت پێ خراوە لەلایەن حکوومەتەوە بە جۆرێک کە ئاوڕی ناداتەوە جیانەکردنەوەی چینەکان لەلایەن حکوومەتەوە چینی دەوڵەمەند و چینی هەژار ئەوە یەکێ لە کێشە و گرفتەکانی حکوومەتە کە بەڕاستی چارەسەری بۆ نەدۆزرێتەوە. ڕێکخراوەکان ئەم بۆشایان پڕ کردوێتەوە. ڕێکخراوی بەخشینیش یەکێکە لەوانەی کە بەردەوام هاوکاری کە من یەکێکم لەوانەی کە بەردەوام سوودمەند بوومە لە هاوکاریەکانی ئەم ڕێکخراوە. لە وەرزی زستانیش بۆ نموونە ئێستا شوێنێکی وەکو ڕواندز جوغرافیایەکی سەخت و شاخاوی ناتوانی بە بەرمیلێک نەوت ئەم زستانە بەڕێ بکەێ. ڕاستی شتێکی تریش بار قورسایی خستۆتە سەرشانی پێوەری زیرەکی کارەبا کە پێشتر خەڵکی هەژار سوودمەند ئەبوو لە ئامێرە کارەباییەکان، ئێستا ناتوانێت ئەمەش بەکاربێنێ، بۆیە هەموو جەختێکی لەسەر نەوتە، نەوتیش ناکڕدرێ بەو بە چینی هەژار ناکڕدرێ، بۆیە ئێمە وەکو چینی هەژار چینی کەم دەرامەتەکان بەڕاستی سوپاسگوزاری ئەم ڕێکخراوەین، دەستیان خۆش بێت و سەرکەوتوو بن. وەڵاهی زۆر پێویستە بەڕاستی لەبەرئەوەی خەڵک فەقیرە کەسابەت نییە معاش معاش بە دوو مانگە جارێکی معاش دێنە خەڵکی دووەمینیش ئەو خەڵکە مەسەلەن هەمووی بێ کەسابەتە ما برێ مەدرسێ وشی ئەو حکومەتە چی حسابی لۆ فەقیر و فەقارانی ناکە هەر لۆ دەرۆمە دەکەی دەکە هەر لۆ ئەوەی بازرگانەکان دەکا زۆر پێویستە یعنی بەڕاستی جێی شانازیە لەسەر لیان بە زیادی بی یاڕەبی خوا لە دەستیان کەم نەکا یعنی بەڕاستی لایەکی حکومەتیان لەو عالەمێ ئەوە کردیە زەربەست کردیە. هاوڵاتیان بەهۆی خراپی بارودۆخی داراییان لە هەرێمی کوردستان لە دۆخێکی خراپ ژیان دەگوزەرێنن، بەتایبەتی لە دابینکردنی سووتەمەنی، حکومەت تەنها بەرمیلێک نەوتی بە هاوڵاتیان داوە کە ئەمەش بەشی وەرزی سەرماوسۆڵەیان ناکات، بۆیە هاوکارییەکانی بەخشین بەشێک لەو ئەرکە قورسەی سەرشانی ئەو هاوڵاتییە کەمدەرامەتانەی ڕەواندزی کەم کردەوە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای ڕەواندز.